وەکو دیارە ئەمە هەفتەی پێنجەمی خۆپیشاندانەکانی خوێندکارانی کۆلێژی پزیشکی زانکۆی گەرمیانە سەبارەت بەو کێشە و گرفتانی کە هەیە کە ماوەی پێنج ساڵە ماوەی ئەو بۆ شەشەم ساڵە کە حل نەکراوە کە ئەوانش ئەوەیە کە دکتۆری پسپۆڕی پێویستی نییە بە وتنەوەی وانەکان نەخۆشخانەکانی بە هیچ شێوەیەک فێرکاری نیە و مەرجی فێرکاری بوونی تیانە و بڕوانامەکانیشمان دانپێنراو نین و ئەمەش سەبارەت بە نەخۆشخانەی فێرکاری لەلایەن دکتۆر حارسەوە کە بەڕێوبەری نەخۆشخانەی گشتیە یەکلایی کراوەتەوە پشتڕاست کراوەتەوە کە بەم شێوەیە ئەوەی کە هەیە ڕاگرایەتی ئەڵێن ئێمە نووسراومان بەرز کردووەتەوە داواکان ئێوە ڕەوایە و لەسەر حەقن بەڵام ئەوەیەکەوە لە سەرو خۆمانەوە هیچ بەدەم داواکاریەکانەوە نەڕۆشتون ئەوەشی کە ئێمە بەردەوام بین هەتاوەکو لایەنێکی فەڕمی یەتە سەر خەت و وەڵامی داواکاریەکانمان دەداتەوە ئەبێت ئەوەش باسکەین بەداخۆ ئەمڕۆ سەرۆکی زانکۆ هاتووە بە شێوەیەکی زۆر نابەرپرسانە و دوور لە هەموو ئاکار و ڕەوشتێکی ئاکادمی هاتووە لێرە هەڕەشە لە خوێندکارەکات چاو لە خوێندکار سوورەکات و گوێ لە داواکاریەکانی ناگرێت و لە ماوەی سێ ساڵی ڕابردووە داوای سێ شتمان کردووە یەکەمیان نەخۆشخانەی فێرکاری دووەمیان دانپیانان سێیەمیانیش تاقیگە و هەروە زیادکردنی ستاف ئەمە داواکاری ساڵانی پێشوومان بوو بەڵام داواکاری ئێستامان بە تەواوی بریتە لە داخستنی کۆلێجەکە یان گواستنەوەی خوێندکارەکان و گواستنەوەی کۆلێجەکەش بەیەکەوە بۆچی ئەمە چکە بەڕاستی من نائومێد بووین لە ساڵانی ڕابردووە چەنەها وەعدمان پێدراوە چەنەها بەڵێنی لابەلامان پێدراوە یەک دانە لەوانە ئەسڵەن نەخۆشخانەی سەد قەرەوەڵەکە کە بەتەما بوون باشی بکەن لە ماوەی دوو ساڵی پێشوە یەک بەرد نەخراوەتە سەر بەردێکی تر ئەمە وای لە ئێمە کردووە بە تەواوی لە کاربەدەستەکان لە بەرپرسەکان بێ ئومێد بین و وای لێمان کردووە کە ئەمڕۆ دوای مانگێک لە بایکۆت و خۆپیشاندان بینە سەر جادە. کەمێک پێش ئێستا خۆتان ئاگادار بوون گەر بینیبتان سەرۆکی زانکۆ هاتە نێوانمانەوە زۆر بە خۆشحاڵی و بە چەپڵەڕێزان پێشوازیمان لێ کرد چاوەڕێ بوون کە پاڵپشتی خۆی بەمە ڕاگەیەنێ بەڵام ئەو باسی لەوە کرد کە من قۆڵی خۆم ببڕم دەرگای کۆلێژی پزیشکی زانکۆ گەرمیان بەم هەموو کەم و کوڕیەوە داناخەم باسی لەوە کرد کە ئەم کۆلێژە لە خزمەتی ئیدارەی گەرمیاندایە داهاتووی منیش لە خزمەتی ئیدارەی گەرمیاندایە من پێویستە ببمە قوربانیەک بۆ ئیدارەی گەرمیان.